چالاکیە هونەریەکان بە تایبەتی نمایشکردنی شانۆییەکان بەردەوامی هەیە، لە ئێستادا تیپی نواندنی قەڵادزێ نوێترین بەرهەمی خۆیان بە ناوی ئەو پیاوەی بوو بە سەگ نمایش کرد. بەردەوامین لە نمایشکردنی ئەو پیاوەی بوو بە سەگ بەرهەمی تیپی نوانی قەڵازێ. خۆشبەختانەوەی ئێمە کە خۆشحاڵ دەکات ئەوەیە بینینی ئەو ڕێژە زۆرەی بینەرانە، ئەو هاندانە جوانەی بینەرانە کە ڕۆژانە لە ناو هۆڵ لەگەڵمانن، ئەوە گوڕ و تین و وزەیەکی جوانتر بە ئێمە دەبەخشێت. بڕیارە چەند ڕۆژێک کەش بەردەوام بین لە نمایشکردنمان، بەڵام دوای ئەوە پلانی پەخشکردنی کارەکانمان هەیە بۆ شارەکانی کە و بۆ فیستیڤاڵەکان لە ئایندەیەکی نزیکدا. بە هیواین ئەو پلانانەی کە دامانڕشتووە بۆ کارەکەمان بیگەینە ئەنجام و دواتریش دەست بە کاری تازە بکەینەوە بۆی جارێک کە ئەو بینەرە جوانەی ئێرە کە تووشی خاڵێکیان کردین کە نەوەستین، کە بەردەوام بین، کە تینوون ئەوانە پێویستە بەردەوام ئیشیان هەبێ، بۆیە دەبێت دوای ئەوە بە خێرای بیر لە کارێکی تازە بکەینەوە بۆیان. کاری هونەری بە تایبەتی شانۆ کە دەکرێت ئامانجی گەورەی لە پشتە و یەکێک لە ئەوەی ئەو کارێک کە ئێمە کردومانە دوو ئامانجی سەرەکیمان هەبوو. یەکەمیان ئەوەیە کە با بڵێین ئامانجە گرنگەکە ئەوەیە ئەو پەیامەی کە لە شانۆکەدا بیگەیەنین بە بینەران و گوێگران، ئەوەی کە دێت و بۆ ئەوەی کە بڕێک شەقامی پێ بجوڵێنرێ، و ئامانجی دووەمی ئەوەیە کە ئەم خەڵکە لەم دەڤەرە کە ساڵانێکی زۆرە کاری هونەری و شانۆ نەکراوە ئاشکەینەوە بە هۆڵەکان و جارێکیکە با بڵێین کاری شانۆی لێرەکانە ببێتەوە بە کلتورێک. و خۆشبەختانە کە ئامانجەکەمان پێکاوە، دڵخۆشین بەوەی کە بینەرێکی زۆر لە پێنجەم ڕۆژی نمایش هاتوون و بینەری کارەکەمانن و ئەوە ئێمە زۆر ئاسوودە دەکات بەڕاستی لە بیربردنەوەی هەموو ماندووبوونی ئەو سێ مانگەیە کە ئێمە خەریکی ئەو کارە شانۆیی بووین. بە هیواین بمانتوانی بێ لە ئاست گەورەی ئەو بینەرانەدا بووبین. یەکەم کاری شانۆییمە کە بەشداری تێدا بکەم، لەبەرئەوەی بۆ خۆم ئیختیساسم شانۆ نییە، هیوادارم بینەران و دەرهێنەر و میوانە ئازیزەکان بەدڵیان بووبێت. ئامادەبوویەکی باشمان هەبوو و بەردەوامیش دەبین لە ئیشی زیاتر، لەبەرئەوەی بەشداربوونی بینەران، هاتنی بینەران دەبێتە هاندەرێک و پشتگیرییەکی باش بۆ ئێمە. خۆ وتی نا. دەزانی نا مانای چییە؟ بەڵێ، دەزانم نا مانای چی. پاش ئەو هەموو ساڵەی و ئەو هەموو دابڕانە و ئەو هەموو شتە، کارێکی زۆر زۆر جوان بوو، دەست خۆشیان لێ دەکەم، دەستیان خۆش بێ. ئەمن هیچ پێشنیارم نییە، چونکە ئەوەندە perfect بوو، ئەوەندە تێر و پڕ بوو پاشی ئەو هەموو ساڵەی و ئەو هەموو جوانیە، بەس دەست خۆشیان لێ دەکەم. بازرگان.